باس لە بیرکردنەوەی ئەرێنی و نەرێنیەکەین بە میوانداری بەڕێز یەحیا مەدەنی ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانە سڵاوی خوات لێبێ سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان گەر بۆ پرسیارە دەست پێ بکەم کاریگەری شێوازی بیرکردنەوە چییە لەسەر ژیانی مرۆڤ؟ بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبی هیوادارم هەر سەرکەوتوو بن بەڕاستی بابەتەکی زۆر هەستیارت هەڵبژاردیە ئەو بابەتەی کەوا پەیوەندی بە هەموو تاکەکی هەیە ئەویش بریتە لە بیرکردنەوە سەرەتا دەبێ بیر لەوە بکەینەوە ئایا بیرکردنەوە ئەرێنیەکان چین بیرکردنەوە نەرێنیەکان چین بیرکردنەوە ئەرێنیەکان هەموو ئەو بیرکردنەوانە هێزێک بە مرۆڤ دەبەخشێ یعنی هەر کاتێک هێزێکت پێ بەخشرا لەلایەن بیرکردنەوەکانت ئەوە ئەتوو بیرکردنەوەکی ئەرێنیت بەکارهینایە. بە پێچەوانەوە بیرکردنەوەی نەرێنی هەموو ئەو بیرکردنەوانە دەگرێتەوە کەوا مرۆڤ لاواز دەکەن، کەوا ئەو مرۆڤە بەرەو لاوازی دەبەن. واتە هەر کاتەک بیرت کردەوە پاشان لاواز بووی بەهۆی ئەو بیرکردنەوەیە ئەوە بیرکردنەوەکی نەرێنیە. بیرکردنەوەکان کۆمەڵە سەرچاوەکیان هەیە یانی ئەو سەرچاوانە مرۆڤ ئایا چی دەخوێنێتەوە مرۆڤ ئایا لە چ ژینگەیەکی پەروەردە دەبێ و ئەو بیرکردنەوە جۆری بیرکردنەوە ئاگادار بە جۆری بیرکردنەوەکانمان کاریگەری هەیە لەسەر کوالێتی ژیانمان جۆری بیرکردنەوەکانمان کاریگەری هەیە لەسەر شکستەکانمان جۆری بیرکردنەوەکانمان کاریگەری هەیە لەسەر تێڕوانینمان لە بۆ بوون و ئەو ژیانێک کە هەیە بۆیە گرنگترین شت لە مرۆڤدا بریتیە لە بیرکردنەوە. زۆر کەس لەبەرئەوەی نازانی بیر بکاتەوە تووشی زۆر کێشە و تەنگ و چەڵەمە دەبێتن. بەڵێ. بەڵێ مامۆستا ئەم بیرکردنەوەی نەرێنی لەگەڵ گومانکردنی خراپ یاخود ڕەشبینی جیاوازیان هەیە ئەم سێ ئەم سێ بابەتە؟ خۆی لە ئەسڵدا ڕەشبینی چییە؟ ڕەشبینی تێڕوانینە، تێڕوانینی مرۆڤێکە لە بۆ ژیان بە شێوەیەکی خراپ. تێڕوانینەکە لە ئەنجامی چ دروست دەبێت؟ لە ئەنجامی بیرکردنەوە دروست دەبێتن. تێڕوانینەکە لە ئەنجامی بیرکردنەوە دروست دەبێتن. ئەو بیرکردنەوەیە وا دەکات تۆ ڕەشبین بی بەرامبەر ئەو ژیانە. یانی بۆ هەموو کات باس دەکەم، بەڵام زۆر جار ئەتوو ئامانجێکی گەورە لە مێشکت هەیە، گەنجی تاقەت زۆرە، دەچیە لای کەسێک باس دەکەی ئەو کەسە ڕەشبینە. بە داخەوە زۆرینەی هەرە زۆری مرۆڤەکانی کۆمەڵگای شەرقی ڕەشبینن، دائیمەن ڕەشبینی بەسەریان زاڵ بووە، ئەویش کۆمەڵە هۆکارێکی هەیە دواتر باسیان دەکەین، بەڵام ئیشکالیەتەکە ئەوەیە زۆرجار کەسێک زۆر حەماسی هەیە، گەنجە دەیهەوێ کارێک بکا، دەچتە لای هاوڕێیەکی باسی دەکا دەڵێ ئەمن شتەکی وا بەتەما بکەم، یەکسەر لەبەر ئەوەی ئەوە کە ئەو کەسە بیرکردنەوەی نەرێنی بەکاردێنی و کەسێکی ڕەشبین و موتەشائیمە بەرامبەر ژیان، یەکسەر پێی دەڵێ کوڕە بابە چەندی وەکی تو سەدانی وەکی تو زەرەریان کردیە سەدانی وشی تو فەشەلیان هەیە ئەتو چی یەک سەر ئەوە چ دەکاتن ئەو قسە خراپە کە لە ئەنجامی بیرکردنەوە نەرێنیەکە دروست بووە ئاراستەی ئەو کەسەی دەکاتن یەکسەر ئەو کەسە پێ تێک دەچێتن لەبەرەوەی دەبێ مرۆڤ هەموو جار دەڵێم حسنەکی بەهێز دروست بکە بەرامبەر بیرکردنەوە نەرێنیەکان دەبێ بزانی بیرکردنەوەی نەرێنی چیە بیرکردنەوەی ئەرێنی چیە؟ دەبی بزانی وزەی ئەرێنی چیە، دەبی بزانی وزەی نەرێنی چیە، دەبی ئەو جیاوازیانە بزانی بە وەعی واتە بە وەعی زاتی بە خود ئاگایی دەتوانی ئەو ئەو کێشەیە چارەسەر بکەیت. ئەگەر باس لە هۆکارەکانی بیرکردنەوەی نەرێنی بکەن زۆر جار باس لەوە دەکرێت کە خێزان، ژینگەی دەوروبەر، شێوازی پێگەیاندنی تاک کاریگەری هەیە لەسەر ئەوەی کە تاکەکە بە شێوازێکی ئەرێنی یاخود نەرێنی بیر بکاتەوە ئایا ئەمە بەڕاستی وایە و تا چەندێک ئەمە کاریگەریە بێت لە هەموو هەنگاوەکانی تری ژیانمانە. بەڵێ خۆی لە ئەسڵدا بیرکردنەوەی نەرێنی چەند سەرچاوەکێ یعنی مرۆڤ بۆچی تووشی بیرکردنەوەی نەرێنی دەبی بیش تووشی بیرکردنەوەی خراپ دەبیتن کۆمەڵی هۆکار هەیە هۆکاری یەکەمیان خێزان خێزانیش بریتە لەو دایک و باوکە ئەو دایک و باوکە ئەگەر بێت و دایک و باوکێکی ڕەشبین بن تێڕوانینیان لە بۆ ژیان تێڕوانینێکی ڕەشبینانە بێ، دایمەن منداڵەکانیشیان ڕەشبین دەردەچن، ئەگەر ئەو منداڵە لە قۆناغێکی تر کە گەورە دەبێ خۆی چانەکا هەروا بەردەوامیش دەبێ و هەروا بەردەوامیش بووە، چونکە بە پێی توێژینەوەیەکی ئەمریکی لێکی دایت و دەڵێ سەتا هەشتای بیرکردنەوەکانی مرۆڤ نەرێنین. سەتا هەشتای بیرکردنەوەکانی مرۆڤ نەرێنین، بۆیە پێویستە تۆ مامەڵە بە دروستی لەگەڵ ئەو بیرکردنەوە نەرێنیانە بکەی. دووەم ژینگە، ژینگەی خوێندن، ئەو قوتابخانەی تێیدا دەخوێنی، ئایا ئەو قوتابخانەیە یارمەتیدەرە؟ یاخود یارمەتیدەر نییە لە بۆ بیرکردنەوەی ئەرێنی و نەرێنی. یانی قوتابخانە هەیە ئەو مرۆڤەی دروست دەکات، قوتابخانەش هەیە ئەو مرۆڤەی لەناو دەباتن. بەداخەوە. خاڵی سێیەم ژینگەی کۆمەڵایەتی و هاوڕێیەتی. یانی ئەو ژینگە، ئەو کۆمەڵگایەی کە هەیە کە مرۆڤ تێیدا پەروەردە دەبێت و هەروەها ئەو هاوڕێیانەی کە هەنە کە لەگەڵ ئەو کەسانە دەژی، ئایا ئەو کەسانە تێڕوانینیان لە بۆ ژیان چۆنە؟ خاڵی چوارەم ژینگە سیاسی و ڕاگەیاندکان، یانی ژینگەی سیاسی و ڕاگەیاندن. لێرەدا ئەو زروف و بارودۆخەی هەیە، ئایا ئیعلام و ڕاگەیاندن باسی چ دەکەن، زۆربەی بیرکردنەوەکان چۆن قسەکان ئاڕاستە دەکەن، چونکە ئەو قسانە کاریگەریان هەیە لەسەر قسە، پێت خۆشە پێت ناخۆشە کاریگەری هەیە لەسەرت بە باش و خراپیەوە، بینینی دیمەنێک کاریگەری هەیە لەسەر دڵت خۆشکە یاخود دڵت ناخۆشکە، کاتێک دڵت خۆش دەبێ بیرکردنەوەیەکی ئەرێنی عادەتەن مرۆڤ بەکاردێنی وە کاتێک دڵت زۆر ناخۆش و ڕەشبینانەیە لێرەدا بیرکردنەوەی نەرێنی بەکاردەهێنی یعنی نمونەکەت بدەین ئێستا بۆ نمونە گەر تۆ تەمەشای فیلمێک بکەی فیلمەکە کۆمیدی بی ئۆتۆماتیکی تۆ پێ دەکەنی خەندە دێتە سەر لاوت مەسەن دەگەشەیەوە بە پێچەوان و ئەگەر تەمەشای فیلمەکی تراژیدی بکەی لەو فیلمە تراژیدیە چ دەکەی چ دەبینی لێکت دڵت ناخۆش دەبی وەزعت تێک دەچی بارودۆخت تێک دەچی یەعنی ئەگەر بە بەردەوام تۆ ڕۆژانە لەگەڵ ژینگەی خێزانی و ژینگەی کۆمەڵایەتی و ژینگەی خوێندن و ژینگەی هاوڕێتی و ژینگەی سیاسی و ژینگەی ڕاگەیاندن مامەڵە دەکەی پێت خۆشە پێت ناخۆشە لێرەدا ئەگەر نەتوانی کۆنتڕۆڵی ئەو بیرکردنەوە خراپ کۆنتڕۆڵی شتە خراپەکان نەکەی کە لە بۆت دێ لێرەدا وێران دەبی دەبێ ئاگاداری خۆت بی. بێگومان. خۆی مامۆستا ئەو بیرکردنەوە باشانەش ئەو بیرکردنەوە ئەرێنیانەی کە باست کرد یاخود ئاماژەت پێکرد کاریگەریشی بێ لەسەر کاروباری ڕۆژانەمان باش بەڕێوەکردنی کاروبارمان کارمەندێکە لە شوێنێکە کارەکات بەڕێوبەرێکە یان هەر کەسێکی دیکە یاخود شۆفێرێکە تەکسیەکات بۆ خۆی ئەمە کاریگەری ئەبێ لەسەر باش ڕۆشتنی کارەکانی لە ژیانی ڕۆژانەیدا. بەڵێ بە دڵنیایی کاریگەری دەبیتن چۆن کاریگەری نابی ئۆتۆماتیکی ئەتو لە کەسەک لە دموچاوی ڕادیارە ئەو کەسە گەشبینە یان ڕەشبینە یعنی ئۆتۆماتیکی هەستی پێ دەکەی یا ئەو کەسە دڵی خۆش یاخود دڵ خۆش نییە لەبەرەوەی بە جۆرەها شت مرۆڤ پەیوەندی بە یەکتری دەکاتن جۆرەکانی پەیوەندی جۆرێک لە پەیوەندیەکان بە پەیوەندی نازارەچینە پەیوەندی نازارەکی وەکو body language زمانی جەستە یاخود تەمەشای face ی کەسەکەی دەکەی زۆر شتت پێ دەڵێ زۆر جار لە ڕێی پەیوەندیەکان یعنی کەسی بەرامبەر تێ دەگەی جۆرە پەیوەندیەکی تر هەیە پەیوەندی زارەکی پێ دەڵێن ئەوەی پێ دەڵێن لەفظی واتە بە شێوازی قسەکردن ئۆتۆماتیکی کەسەکە پێوە دیارە بەسەرەن ئایا ئەو کەسە بیرکردنەوەی نەرێنی بەکاردێنی یان بیرکردنەوەی ئەرێنی بەکار لە قسەی ڕادیارە بەسەر ئایا گەشبینە یان خود ڕەشبینە دائیمەن نەزڕەکی چۆنی هەیە لە بۆ ژیان لە قسەکانی لە شێوازی دەربڕینی زۆر بە ئاسانی بە دەردەکەویتن بە هەمان شێوە چۆنیەتی پەیوەندی کردن بە خۆمان ئاگادار بە ئەوە زۆر گرینگە چۆن پەیوەندی بە خۆمان دەکەین ئایا ئەو بیرکردنەوانە چونکە لە ڕێگای بیرکردنەوە پەیوەندی بە خۆت دەکەی پێت خۆشە پێت ناخۆشە زۆر جار سیڕاعێکی داخلی دروست دەبێت تۆ دەبێ ئەو سیڕاعە ئەو ناخۆشیە ئەو بیرکردنەوە نەرێنیە کۆنتڕۆڵ بکەی ئەگەر کۆنتڕۆڵی نەکەی ئەو کۆنتڕۆڵت دەکات لێرەدا کۆمەڵە هەنگاوەک بگرە بەر بۆ ئەوەی تووشی ئەو بیرکردنەوە خراپەی نەبیتن یعنی کەسەکە بۆ نمونە کەسێک دێتە ناو بیر و مێشک و ئەفکاری من کەسێکی لاوازم، من کەسێکی فاشیلم، من کەسێکم هەرگیز سەرکەوتوو نابم، ها لە مێشکی زۆرجار کەسێک کاتێک لە بیدایەت تەمەنی نازانی مامەڵە لەگەڵ ئەو بیرکردنەوانە بکا، لە مێشکی ئەو شتانە زۆرجار هەیە، من هەڵە دەکەم. لێرەدا ئەو شتانە وا لەو کەسە دەکات دەیترسێنی، کە دەیترسێنی ناوێری کارەکە بکاتن، پێش ناکەویتن. لێرەدا پێویستە زۆر بە زیرەکی مامەڵە لەگەڵ ئەو بیرکردنەوە بکەی. دەبێ پرسیار، کۆمەڵە پرسیارەکی خود ئاگاداری ئاگایی ئاگاداری خۆمان بکەینەوە، ئاڕاستەی خۆمان بکەین بۆ ئەوی بزانین ئەو پرسیاران ڕاستە یان نا. پرسیارەکە ئەوەیە، کێ گوتویەتی من کەسێکی لاوازم؟ کێ گوتویەتی من ئەمساڵ سەرکەوتوو نابم؟ کێ گوتویەتی من کەسێکی فاشیلم؟ لێرەدا کۆمەڵە پرسیارێکی لێ دەکەی. بەو کۆمەڵە پرسیارە مرۆڤ دێتەوە سەر حاڵەتی وەعی خۆی، کەس شتی وای نەگۆتیە. ئەوە تۆ تێڕوانینێکە لە ئەنجامی بیرکردنەوە لە بۆت دروست بووە. تەبعەن تێڕوا ئەو تێڕوانینەش زۆر جار ئاگات لێ بیتە، من هەموو جار وا دەڵێم سەرچاوەی هەموو بیرکردنەوە نەرێنییەکان ئاگادار بە لە شەیتانەوەیە و سەرچاوەی هەموو بیرکردنەوە ئەرێنییەکان لەلایەن خوای گەورەیە، چونکە ئەوەتا خوای گەورە دەفەرمێ الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء. واللە یعدکم مغفرە منه وفضلا واللە واسع علیم لێرەدا شەیتان وەعدی فەقیریتان پێدەدا وەعدتان پێدەدا ئەنگۆ لاوازن فەقیرن پێتان ناکرێ دەرناچن تووشی کێشە و چەڵەمە و تەنگ و چەڵەمە دەبن و دەرناچن لە بەرامدەردا خوای گەورە وەعدی تێدا دوو وەعدی گەورە دەدا یەکەمیان هەر کارێکی هەڵەت کردیە ئەگەر بێت و داوای لێ خۆش بوون بکەی ئەو خوای گەورە لێت خۆش دەبێت دووەمیان خوای گەورە فەزڵت بەسەردا دەبارێنی خوای گەورە سەرکەوتوت دەکاتن ئەگەر ئیمانی تەواوت بە بە خوای گەورە هەیە یعنی ئەتوو هەوڵی خۆ دەدەی کەواتە لێرەدا مەبەستەکەمان ئەوەیە کەوا مرۆڤ دەبێ ئەو بیرکردنەوانە بە دروستی بەکار بهێنێ بۆ ئەوەی بگاتە سەرکەوتن. زۆر باشە ئایا بیرکردنەوە کۆنترۆڵ دەکرێ یان هەندێک تەکنیک هەن کە بتوانن گۆڕانکاری لە بیرکردنەوەکانمانا بکەن؟ ئاماژەت بە ئاینی پیرۆزی ئیسلام بە یانی بۆ نمونە خوای گەورەش دەفەرموێت کە من لە جێی گومانی بەندەکەمام ئەوە بەندەکەم چۆن گومانم پێ بام بەو شێوازە بم لەگەڵی ئایا ئەمە دەکرێ بڵێن جۆرێک بێ لە ڕێنمایی بۆ ئێمەی مرۆڤ کە شێوازی بیرکردنەوەمان بگۆڕین بەرامبەر لە شتەکانی تری ژیانیشمان؟ بەڵێ بە دڵنیایی دکتۆر ئیبراهیم فەقێ دەگێڕتەوە دەڵێ لە گەنجیم مامۆستایەکم هەبوو لە گەنجی مامۆستایەکم بوو زۆر جار پرسیارم لێی دەکرد دەڵێ یەک لەو پرسیارانە لێی دەکرد لێ بکرد گوتم مامۆستا حەز دەکەم کەسێکی سەرکەوتوو بم لە ژیان دەڵێ مامۆستایەکەم دوو دوو ڕستەکی بە من گوت دوو وشەی تێدا بوو گوتی یا ئیبراهیم إذا كنت تريد النجاح ادرس كالناجحين فكر كالناجحين و ادرس كالناجحين دوو شتە واتە ئەگەر دەتەوێت سەرکەوتوو بی ئەها سەرەتا وەکو سەر بیرکردنەوەی سەرکەوتوانە ئەنجام بێنە وەکو سەرکەوتوەکان بیر بکەوە ئەگەر دەشت هەوێ پاشان ئەگەر دەشتەوێت شکست بێنی ها وەکو شکست خواردەوەکان بیر بکەوە لێرەدا دەبی زۆر زۆر ئاگادار بی ها تەمەشاکە دەبی مەسەلەن ئەو بیرکردنەوانە چۆن کۆنترۆڵ دەکەیت چونکە زۆر جار بیرکردنەوە ئالیەتەکە ئۆتۆماتیکی ڕوو دەدا لە ناخمان باشە دیمەنێک دەبینی ئەو دیمەنە وا دەکات تۆ بیر بکەیەوە قسەیەک دەبیستی ئەو قسەی وا دەکات تۆ بیر بکەیتەوە لێرەدا هەر بیرکردنەوەکی نەرێنی لە بۆت دێ پێویستە تۆ بە وەعی واتە بە ئاگایی بە شێوازی ئاگای مامەڵەی لەگەڵ بکەیت چۆن مامەڵەی لەگەڵ بکەیت بۆ نمونە دێتە ناو خەیاڵت زۆرجار من لاوازم من ئەو کارەم پێ ناکرێ من پۆلی دوازدەم ناتوانم دەربچم من ناتوانم ئەو شتە بەدەست بهێنم تۆ لێرە لێرە ستۆپی پێ بکە یعنی چۆن یەک پرسیاری لێ بکە هەر یەک پرسیاری لێ بکە پێی بڵێ چێ گوتویەتی من ناتوانم سەرکەوتوو بم سیر دەکەی ئەو قسەیە سیر دەکەی ئەو پرسیارە کاتێک لەو بیرکردنەوەی دەکەی لە ناخی تۆ هەیە یەکسەر شێوازی بیرکردنەوەکە ڕادەگری کە شتی وای نەگوتیە ئەوە تۆ خۆتی دەگەی ئەو قەناعەتەی تەنها خەیاڵێکە وەهمێکە لە بۆ خۆت دروستت کردیە کەواتە دەبێ گومانی باش بە خۆمان ببین و گومانی باشش بە خوای گەورە ببین لێرە ئەوە زۆر باشە ئەمن هەوڵ و تەقەلا و تێکۆشانی خۆم دەکەم لە ژیان بە ئیزنی خوای گەورە سەرکەوتوو دەبم ئەگەر سەرکەوتوش نەبووم لێرەدا خوای گەورە قەرەبووم دەکاتەوە بە شتێکی باشتر ئەگەر بێت و ئەو شێوازە بیرکردنەوەمان هەبێ و دەشتوانین بەهۆی ئەو پرسیارانەی ئاراستەی بیرکردنەوە نەرێنیەکانی دەکەین بیرکردنەوەکان ڕابگرین. بەڵێ مامۆستا بینە سەر بابەتی بیرکردنەوەی نەرێنیەکان زۆرجار بیرکردنەوەی نەرێنیش بۆ کێشە خێزانیەکان بۆ نێو خێزانیش بۆ خۆی کاریگەری دەبێت، ئەمە تا چەند گرنگە لە ڕووی خێزانیشەوە کۆمەڵی بیرکردنەوەی باش، کۆمەڵی بیرکردنەوەی ئیجابی پەیوەست بە هاوسەرەکەم، پەیوەست بە مناڵەکانم یانی بوونی هەبێت تاوەکو خێزانێکی بەختەوەر و تەندروست بێتە ئاراوە. بەڵێ بە دڵنیایی بیرکردنەوەی ئەرێنی و بیرکردنەوەی نەرێنی کاریگەری هەیە لەسەر خێزان، ئەتوو زۆر جار هەر لە دوور ڕا ژن و مێردەک ببینی لە دوور ڕا هەستی پێ دەکەی ئەو ژن و مێردە خۆش دەژین و لە دوور ڕاش هەستی پێ دەکەی ئەو ژن و مێردە ناخۆش دەژین هەر دەم و چاویان زۆر شت پێ دەڵێتن لەبەر چ لەبەرەوەی ناتوان مامەڵە لەگەڵ یەکتری بکەن شت سەرەتای مامەڵەکان بە بیرکردنەوە دەکرێتن دائیمەن بە حوسنی ظن دەکرێتن دەبی زەنی باش بە کەسی بەرامبەر ببەی مادەم هاوسەرتە وەکو ئافرەت وەکو پیاویش مادەم ئەوە خێزانتە دایکی منداڵەکانتە لێرەدا دەبی گومانی باش بە یەکتری ببن گومانی باش دەبێ وا بیر بکاتەوە ئافرەتە بڵێ ئەو پیاوە دەچێتە دەرەوە نان پەیدا دەکا ئەوەی پێی بکرێت لە توانای لۆ بەختەوەری خێزانم بەکاردێنیتن ئەگەر بێت و ئەو ئافرەتە بەو شێوازە تەندروستە بیر بکاتەوە لێرەدا مڕعاتی پیاوەکەی دەگری بە هەمان شێوە پیاوەکە دەبێ وا بیر لەو ئافرەتە بکاتەوە بڵێ ئافرەتەکەم لە باڵەوەیە خزمەتی ماڵ و منداڵ دەکاتن، منداڵەکان بە جوانی بەخێو دەکاتن، بەڕاستی دەبی ئەمنیش موراعاتی بگرم. ئەگەر بێت و ئەو شێوازە بیرکردنەوەیە هەبی چ لەلایەن ژنەکە چ لەلایەن پیاوەکە ئەوە خێزانێکی بەختەوەر دەبن لەبەرئەوەی هەردوو تەڕەف موراعاتی یەکتری دەگرن چونکە پێت خۆشە پێت ناخۆشە ئاستی خێزان خێزان چییە؟ ئەو ژن و مێردە کە لەگەڵ یەکتری دەژین دەبێ بەرامبەر یەکتری هەندێک تەنازولات بکەن ئەگەر بێت و هیچ کەسیان تەنازول نەکەن. بەداخەوە کە لە ڕۆژگاری ئەوڕۆ هیچ کەسێک هیچ تەڕەفێکیان تەنازول ناکا، ئەو تەنازول نەکردنە وا دەکا زۆرجار لێکجیابوونەوە ڕووبدا. ئەو پیاوە ناتانی یانی بۆ نمونە بیرکردنەوەی ئافرەتەکەی وایە ئەو پیاوە ناتانی ئەو ماڵ و منداڵی بەخێو کاتن کەواتە ئەو پیاوە بەرپرسە لە تێکدانی خێزانەکەی ئەو پیاوەکە دێتەوە ئیشکالیات کێشەکی لەگەڵ دەکا بە پێچەوانەوە ئەو جارە پیاوەکە ئەو ئافرەتە گرنگی زۆر جوان گرنگی ناداتن بە ماڵ و منداڵی لێرەدا ئەو شێوازی بیرکردنەوە کە دێتەوە ماڵێ یەکسەر تووشی کێشە دەبێ و دەتەقێتەوە بەسەر ئافرەتەکە لەبەرەوەی دەبێ ئاگادار بی بیرکردنەوە پێت خۆشە پێت ناخۆشە کە کاریگەری هەیە لەسەر دڵخۆشیت کاریگەری هەیە لەسەر دڵناخۆشیت کاریگەریت هەیە لەسەر مەزاجت کاریگەری هەیە لەسەر هەموو شتێکی ژیانت پێت خۆش بی پێت ناخۆش بیتن. مامۆستا زۆرجار باس لەوە دەکرێت کە ئەو مرۆڤانەی کە هەمیشە بە ئەرێنی بیرەکەنەوە هەمیشە گەشبینن ئەمانە واقعی نین یانی ناکرێت بۆ نموونە تۆ گەر بارودۆخێکی نەخوازراوت هەیە هەمیشە گەشبین بیان چۆن ئەتوانی ئەسڵەن بیرکردنەوەی ئەرێنیت هەبێ ئەمە چۆن ڕێک بخەین و بۆچی ئەم قسەیە دەوترێت کە ئەو کەسانەی هەمیشە بیرکردنەوەی بۆ نمونە زۆر ئەرێنیان هەیە کەسانێکی ناواقعین؟ بەڵێ بەڵێ ئەوە زۆر ئەو شتانە هەیە من کاتی خۆی لەگەڵ یەکەکی دانیشتم باسی ئەو حاڵەتەی کرد گوتی مامۆستا ئەمن کەسێکی خەیاڵیم لێ دەرچوو گوتم کاکە تو بیرکردنەوەی ئەرێنی بە چ بە چ تێگەیشتی تەمەشاکە بیرکردنەوەی ئەرێنی مانای ئەوە نییە تەنها ئەتوو شێوە ئەها تێڕوانینەکی تێڕوانینێکی خۆشت هەبی نە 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 بیرکردنەوەی ئەرێنی نمونەکت پێ بڵێم یعنی بۆ نمونە تۆ ئەو کاتەی شکستەکەت هیدایە لە ژیانت باشە شکستەکەتی نایە لە ژیانت ها وەکو پێناسەکەی باسم کرد گوتم بیرکردنەوەی ئەرێنی ئەو بیرکردنەوانە دەگرێتەوە کەوا هێزێکت پێ دەبەخشێتن بۆ نمونە شکستێکت هێنایە پۆلی 12 دەرنەچووی دەرەجەت کەم هینە مەسەن وەکو گەنجەک یان کەسێک با بڵێن لە خێزانەکەی جیا دەبتەوە یعنی کەسێک ئیفلاس دەکاتن تووشی شکستێکی ناخۆشیی گەورە دەبیتن باری قورسە باشە لێرانە لێرەدا کامەیان وەهمە کامەیان خەیاڵە ئێستا من دوو جۆر بیرکردنەوە پێ دەڵێم باشە ئەگەر بڵێ بڵێ لە ناخی خۆی بڵێ بە ئیزنی خوای گەورە جارێکی تر هەوڵ دەدەمەوە ئەوە بیرکردنەوەشی ئەرێنیە جارێکی تر هەوڵ دەدامەوە بە ئیزنی خوای گەورە ئەو جارە دەردەچم بە ئیزنی خوای گەورە ئەو جارە پلانێکی باشتر دادەنم بە ئیزنی خوای گەورە ئەو جارە ڕێگای تر بەکاردەینم ئەوەیان بیرکردنەوەیەکی ئەرێنیە بیرکردنەوە نەرێنیەکە دەڵێت تازە بۆ نمونە لە ناخی دەڵێت ئەوە مادەم ئێستا فەشەل بهینە ئەمن هەر فاشیل دەبم کەواتە پێویستە هەوڵ نەدەم. بیرکردنەوەی ئەرێنی ئەسڵەن بیرکردنەوەیەکی زۆر واقعیە و زۆر مەنتقیشە بەڵام ئەو کەسە زۆرجار بە خراپ بەکاری دەینێتن وا دەزانی بیرکردنەوەی ئەرێنی ئەوەیە تەنها ئەتوو لەسەر خۆشی ببینی لەسەر ئیسفنجەکی بڕۆی و ژیانت خۆش بی و کێک و نەستەلەی بخۆی ئەسڵی نییە ئەو مەوزوعە نەنا بیرکردنەوەی ئەرێنی ئەوەیە ئەتو پلانت هەیە، ئامانجت هەیە، پشت بە خوای گەورە دەبەستی لێرانە وەکو سەرکەوتوەکان بیر دەکەیەوە لەگەڵ کەسی سەرکەوتو هەڵدەستی و دادەنیشی ئەها دیراسەی کەسی سەرکەوتو دەکەی لێرەدا فێر لە ئەزمموی خۆت فێر دەبی چارەسەری کێشەکانت دەکەی ئەسڵەن یەک لە بنەماکانی بیرکردنەوەی ئەرێنی ئەوەی ئەتو چارەسەری کێشە دەکەی یعنی چارەسەرکردنی کێشە کەی کەی حاڵەتێکی ناواقعێ نە ئەو کەسەی بەکاری دەینی پێویستە بزانی چۆن بەکاری دێنیتن ئەگەر ناتوشی هەڵەیەکی گەورە دەبێ وەکو ئەوی باستان کرد. بەڵێ مامۆستا باس لەوە بکەین کە چی بکرێت لە پەروەردەشا ئەمە ینی بناغە بگرێت لە پەروەردەی هەر لە بیدایەتەوە مناڵ هەمیشە بەرەو ئاقارێکی باش هەمیشە بەرەو بابەتە ئەرێنیەکان بیرکردنەوەی هەبێت ڕۆڵی دایک و باوک چی ئەبێ لەم لەم نێوەندەدا تاوەکو بۆ قۆناغەکانی دواتری ژیانی هەمیشە بە گەشبینی و بە ئەرێنیەوە تێڕوانینی هەبێ بۆ ڕووداوەکان یاخود بۆ کۆی ژیانی خۆی. بەڵێ خۆی بیدایەتی تەمەنی ئینسانی زۆر زۆر پێویستە ئیشی لەسەر بکرێت چونکە ئەو منداڵە زۆرجار کۆمەڵە شتێک کۆمەڵە گرەیەک هەر لە منداڵیەوە لەگەڵی دێت تا گەورەیش یانی بەداخەوە کە زۆرینەی وایە یانی بۆ نمونە دایک و باوکێکی تووڕە منداڵێکی تووڕە لە دایک دەبێتن لە عائیلەکەی یانی منداڵێکی عسەبی لە دایک وەکو دایک و باوکی هەموو ڕۆژە شەڕیانە هەموو ڕۆژە مەشاکلیان هەیە کەواتە سەرەتا دایک و باوک پێویستە فێری پەروەردەیەکی دروست بن فێری پەروەردەیەکی تەندروست بن کاتێک مامەڵە لەگەڵ ئەو منداڵە دەکەن دەبێ ئاگادار بی چونکە منداڵ وەکو هەویرەکە مە لە هەولێر دەڵێن منداڵ وەکو هەویرەکە هەر چۆنی بشێری ئاوا دەردەچیتن ئاگادار بە ئەتو ئەو منداڵە هەموو ڕۆژێ بیرکردنەوەی نەرێنی بدەی هەموو ڕۆژێ ڕەشبینی بکەی هەموو ڕۆژێ لە لێی بدەی هەموو ڕۆژێ لێی بخوڕیەوە ئێ ئەو منداڵە منداڵێکی ترسنۆک دەردەچێ منداڵێکی لەرزۆک دەردەچێ یاخود منداڵێکی توندوتیژ دەردەچێ بەڵام ئەگەر ئیشت لەسەر ئەو منداڵە کرد یعنی بۆ منە ئەو منداڵە هەڵەیەکی کرد بڵێ زۆر ئاساییە کوڕەکەم کچەکەم قەیچەکە ئەو هەڵەیەت کرد. قەیچەکە دەستی بەسەر دابینە بەڵام ئەو جارە ڕاستەکەی بکە ها لێرەدا لێرەدا ئەو منداڵی فێر دەکەی هەڵەکردن ئاساییە بەڵام بەڵام بەردەوام بەردەوام بوون لەسەر هەڵە ئاسایی نییە یعنی ئاسایی ئینسان لە ژیانی خۆی هەڵەیەک دەکاتن بەڵام ئاسایی نییە بەردەوام بێ لەسەر هەڵەکە کەواتە پێویستە لە ئەزمونەکە فێر بێ ئەو جارە وا مەکە کوڕەکەم کچەکەم یعنی بەو شێوازە نەرمە بیهێنێتە شەش ساڵ و دەینێرتە قوتابخانە و قوتابخانەش پێویستە پێویستە توێژەری تایبەتی هەبێتن یعنی بۆ نمونە منداڵێک توندوتیژە بۆ نمونە ئێستا بۆ نمونە مەکتەبە ئەهلیەکان ئەو شتیان هەیە توێژەریان هەیە توێژەری بەتوانیان هەیە دێ تەشخیص دەکات منداڵێک توندوتیژە منداڵێک دائیمەن ڕەشبینە منداڵێک دائیمەن کێشە دەێتەوە یەکسەر دیراسەی دەکات دایک و باوکی بانگ دەکات لەگەڵیان دادەنیشی ئایا کێشەی چیە وەرە کێشەی ئەو منداڵە حەلکەین کەواتە ئەگەر بێت و جانبێکی پەروەردە تەرخان بکرێ جانبێکی پەروەردە تەرخان بکرێت لە بۆ ئەو شێوازە وەکو ڕێنماییکاری دەروونی، پەروەردەکاری دەروونی هەبن لە قوتابخانەکان، ئەوە دەتوانن بە ئاسانی ئەو بیرکردنەوە نەرێنیەکان کەمتر بکەینەوە، چونکە ناتوانین بڵێ بیرکردنەوەی نەرێنی وجودی نیە، بیرکردنەوەی نەرێنی وجودی هەیە، هەتا دیراسە کرایە دوو دکتۆر کردیتیان لە ئەمریکای دەڵێ زۆرینەی ئەو هەرە زۆری نەخۆشەکان کە دەهاتنە نەخۆشخانە پێیان وابوو نەخۆشن نەک نەخۆشن یعنی ئەوە زۆر کێشەیە یعنی ئەو کەسە قەناعەتی وایە نەخۆشە نەخۆش نییە لە ئەسڵدا یانی لە ئەسڵدا نەخۆش نییە مەبەستەکە چییە کەواتە ئەوە بیرکردنەوەی نەرێنی وای کردی ئەو کەسە نەخۆش بێتن یعنی کەواتە ئەگەر بێت و ئەو تێڕوانینە بگۆڕی ئەو کەسە نەخۆشش ناکەویتن زۆر جارم باسی هەندێک نەخۆشی جەستەوی فیزیکی ناکەم زۆربەی هەرە زۆری نەخۆشیەکان نەخۆشی دەرونین یاخود لە ئەنجامی بیرکردنەوە دروست دەبێتن لەبەر هەندێک ئەگەر بێت و جانبێکی پەروەردە و جانبێکی کاتەکانمان وەکو دایک و باوک ببەخشین بە منداڵەکانمان ئەوە لێرەدا ئەو منداڵە فێر دەکەین چۆن مامەڵە بکات لەگەڵ بیرکردنەوە نەرێنیەکان و بیرکردنەوەی ئەرێنیش بەکاربهێنی بە تەندروستی. بەڵێ سوپاس بۆ بەڕێز یەحیا مەدەنی ڕاهێنەری پەرەپێدانی تواناکان کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانا بوو سوپاس دەکەین مامۆستا گیان بۆ زانیاریەکان و بۆ کاتێک کە بە ئێمەت بەخشی.